لەناو تارەکە وەختە کە دابەزین گەشتینە دابەزینەکە ئەچینە ناو ساڵی مەتار دوسێ جوندی وەستابوون دوسێ پۆلیس وەستابوون یەکیان سەیری مەچەکی خۆی کرد و سەیری منی کرد وتم بەخوا ناوەکەمی قورس ناوەکە نەجمەدینە بۆ ئەوروپیە قەمان قورسە سەید ناوەکەی کرد بە قورس بینێتی هی نەجمەدین دوای من گەیشت مەلای پێش منێکێکی ئەفغانی بوو وە حاصل دەم و چاوێکی ئاوا ئەوی لادا و پرسیاری لە کردو ڕۆژ دوایوتی جەنابیش دوور هێرە و تەماشای کردوتی ببوورە جوازەکە تەزویرە من ڕقمی پۆلیسم لەسەر جوازەکە نووسی بە لە وەرەقەیەەکە و پێم نووسند وتم بەڵام جەناب دەتوانی تەلەفۆن کێ ئەوهی پۆلیسی ئۆسلوێ جوازەکەم لێ وەرگرتو تەواوتی جەنابت باش من تەلەفۆنەکەم بەس ئێستا جەناب دەتوانی بێ بۆ ئەو ژوورە هەر هاتمە ئەو ژوورە و مخابراتی هۆڵەندی هات ڕسمێکیان هەناهی کابرایەکی کوردوتیان ئەم ڕسمە ناسی وتم بەڵێ ناس وتیان نەزانی لەکوێتم نازان وتیان بینی وتەوتم بەڵێ لە شووتم لە هۆڵەندا ئەی پەیوەندەکانت چۆنوتم هیچ نازانم بەسەوەنددازانم گەنجێ بوو لە مزگە و دوتی من ماڵم لێرە و دوای من حاضەکەم دا و خەڵک هاتو ئەگە ڕام بە ئەوروپایە ئەیش منی بردەوە بە ماڵەوە دوایش وتی فلانکەس هیچ شتێکی تری لە نازان هیچ پەیوەندێکی تریشیم لەگەڵی نییە تەواو زانی جوابی نادەم ئەو ڕۆشت و دوای ئەوە سیانی نەرویجی هات نەرویجەکان هاتن وتیان ئەوان ئەعتراازیان لەسەر جوازەکە گرتووە پێمان وتون کە جوازەکان هیچ شکالێکی تیانی و جوازەکە تەواوە و بلیتەکەشت ئاوا بووە ئەجا لەوان زانیم کە بلیتەکە ئاوایە ئەوانیش بۆیان باس کردم وتیان ئمە ئاگامان لێ بوو کە جەناب دەیتەوە سعات ئەوەندە دەرچوی سعات ئەوەندەژە گەیتێرە چکە سەفارەتمان لە تاران پێیوت بووین ئەم هەندێک زانیاریانەی تر دوای ئافتم پۆستن نووسی خۆشم لە کتێبەکەمان نووسی ومە بە نەرویجی دوای ئەوە ئەمان زۆر مؤدەب بوون نەرویجەکان بە سلوبێکی جوانش قچیان لەگەڵ کردوتیان هیچ شتێک لەسەر نییە لێرە ئێمە هاتوینەگەر ڕازی لەگەڵ ئێمە بیتەوە ئەڕۆینەوە ئەگەر ئەژلێ خۆت بلیتت بلیت پێ ئەی بڕی یا شتێکی ئاوا ئێمە بکە ئێڵ ئێم ئەڕۆین خطوتی ژەوی هۆڵەندی ئێستا بزانینەگەر جێگامان بۆل بۆ دەبڕین بلیت دوای هاتنەوتیان جگانانی ئەمڕۆ بێ سبەی نێبێ کەوا ب تۆ خۆت سبەی نێوەرەوە تمتەوە باش خۆڵ سبەی نەدێمە و ماڵتان ناودان بێ و زار دۆلاریشم پێ وتم پارەم پێ و بلیتیشە بڕم و دێم و تەواوتیان تر ئێمە لەوێ استقبالت دەکەین و بۆ شەو سعات دوانزەی شەو کابرای پۆلیس لەوێت تەوقیفم لە ناو مەتار هادوتی تۆ جیراوی ئێوتم ڕاستە زانم وتی نازانی وتی مەبەستم ئەمە نییە ئێستا مەعتەقە لەبی ئە جیرەیەت بم بۆ سجن تم بۆ وتی تۆ هیرۆڤینت فرۆشتووە لە ئوردن هیرۆڤین تەبان کلیمەکە دراگی پێوترێ یعنی ئەنواعی مخدرات منش کلیمەکە تێ نەگەیشتم کە دراگی یعنی مخدرات وتم هیرۆڤین ئاوا یس دراگ تێوە پێڵن دراگ ئێوتم لە چووە فرۆشتمەوە لە ئوردن وتم ئەو وڵاتی لە بینی فەڵەستین و عراقایوتی بەڵێ ئەوەی کە لە بینی ئیسرائیل و عراقای ئێوتم من نەجمە دیم فەرەج بەڵێ تۆ نەجمە دیم فەرەج ناسراو بە مەلاکرەکان هێتەواوتم هەڵابرا ئەنجاوەندەش گومانم باشمان بەرامبەر ئەوروپی هەبوو ئێوتم قابی لە درۆ بکە ئێ باشە خۆ من نەچوم بە ئوردون هیرۆڤین بفرۆش و کورە بێ من خۆم درۆ بکەم یا ئەو کورەوە زۆر ڕاستگوێ مانە وەک مەلایکەتن چۆن درۆەکە لە خۆی دوایی کە کەوتمە دادگاکانیان شارەزای نەفسیەتی ئەوروپی بووم کە چین چۆن درۆ دروستەکان لە سفرەوە دروستێکە بۆیە ئەم 20 هزاری ئیتالیان پێکا و باە ئەڵم بڕۆ منەتن نەبێت چیەکەی بیکە نەمەحامیە گرم نەئیر خوێنمەوە نەمە لە فێکم وەرەقەکانی شممە دەرێ کەڵێ نێرین ئەه لەو سەر لەە ڕۆم لەگەڵتە ئەوەندەم لەگەڵیانە ڕفتار کرد تەواوەم هەموو درۆزنانە هەڵا دوایی وتی تەواو تۆی ترجیراوی ئەمە ئەدوین بۆ سجن بردیانم بۆ سجن وەختەکەم زانی کۆماندۆسی خۆیان هاتن هەموو سیلاحیان پێ و دەستیان لە سەرسەنگم گیر کرد ئاوا یەلەکێکیان لەبەرکردن بە عکسی هەموو جاران و کە لە پچی خەڵکییەوە
داعين چی پلاستیکیان لچاوم کرد خستان مسیاره کو مقاده که امبرس کرد و بو سرم اوای لیبه اتر هیچ من ابینی دست شوم لسر سنم هوا روشتی مسافه کی زور روشتی نو الحاصل دوایگه شین سر جاده سریع خوشم طبعا هلند زور چوب زیار ل 20 جار چوب ما هلند لوی پلاستیک کان لچاوم در هنا که سیرم کرد به اتجاهی دور درخت روين برو جنوب روين دو هاي فكرم بوهو چوتم نا مانا فراندنه که هر وكوهي اوجهلانا بلان تقبير يگه كان يان لشوينه من برالا كانو تواوي تر من اوان چه دليل يگل سروه كمن لقل امانا بو نا ورقيك ونا رسمياتك ونا هيتشتك والحاصل يتر برديان بو سجنك چن طبقة شوينه جيرو بو ارزكا حوت جار لحوت درجة لو لبي كان سوران بالرقم شيء إلكتروني أنجا كلي لك لو لا أكرايو روشينا أمشونا روتي عن كردنو شتيت عن دامي وكو جواني بس شويني ملكي هبو قولي وكو تنورش تاكو سر أجنوم هروانتا وكان فرمو بشورة وشورة شو مجورك وجورك اش صندوق بو يعني هروكو حوزي شي آو تنانا سوچكاني شي آوانا بون سوچەکانی شان پێچ پێ کردبوو هیلالی عیبن بە او دەستەکەش ئەیوتم باشە ئەوە پەنجە بە چوانە بۆی بڕواتە دەرێ تیان بە ئێماڵێ ئێمە لە دەرەوە پەنجەی پیانی ئەیوتم کوپی ئاو شتێکم بدەنێ کوپی ئاویانە ناوتیان ئەگەر پێنج دەقەنەی خۆی تۆ کوپەکە خووسێتەوە یانی شتێکی زۆر سەیر لەم وڵاتە ئێکاکە مەلا بەختیار ئەمە چیرۆکی ناردنەوە کە بوو بۆ ئەوروپا ئەنجا دوایە و کە گەیشتیشمەوە نەرویج أو صاحب طلقهات أنجا. إيه ولو زمان هو حفظ صالة من أدرم بدات جاو بزندان وديم والروم وباكم بيني وشخص دوجار لدات جاو بخوا كاك جان يجزر نتنازل يشم بكر دونو أو ديني براشم بيتي كخلافة إسلامية ببيته رقم بين قرستين رقم لنا ومعادلين ودولتيا بخوا قسم تنازلين أبو تون أبو أمريكا أبو آني ترليناك. بۆچی لە نەرویجم ئەگەر بمووتایە بە پارتیشم بوتای باشە دێمەوە بۆ ناوچەی تۆ کەریم سنجاری و فەرم با بڕێینەوە و شێر زێباریی و فەرم با بڕێینەوە بەڵام من مساومە لەسەر یەکەم لەسەر دینەکەی خۆم نایکە من صادقم لەگەڵ خوای گەورە صادقیشم لەگەڵ مسلمانان